ماوەیەکە کەسێک بە ناوی بەڕێوەبەرایەتی گشتیمانەوە تەلەفۆنەکە بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەت و کەمەندامان کە گوایە زەویان بۆ دەرچووە لەلایەن حکوومەتی هەرێمەوە یان مووچەکەیان زیا کراوە یا ئەو کەسانن کە مووچەیان نییە و مووچەیان بۆ بڕاوەتەوە، بەداخەوە داوای پارە و یان وەحدەی مۆبایلیان لێ دەکات. لە هەمان کاتە ئەو کەسانەش بە فەقیری خۆیان هەم پارەیان بەخشیوە بۆ کەسە یان وەحدەی مۆبایلیان بۆ ناردووە. بەداخەوە دواجار دەرکەوتووە کەم کەسە بەڕاستی کەسێکی فێڵزان و یعنی احتیالەکە بەرامبەر ئەو کەسانە. بۆیە ئێمە وەک بەڕێوەبەرایەتی گشتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی سلێمانی سکاڵای یاساییمان تۆمار کردووە لەسەر ئەو کەسە و فەرمانگەی داواکاری گشتیمان ئاگادار کردووەتەوە، ئاسایشمان لێ ئاگادار کردووەتەوە لەو ڕەقەمانە. بەداخەوە ڕەقەمەکان زۆر زۆرە. جا داواکارم بەڕاستی لە کەسانی، لە هاوڵاتیان بەگشتی، لە کەسانی کەمەندام و خاوەن پێداویستی تایبەت، هەر کەسێک تەلەفۆنی بۆ کردن بۆ ئەو بابەتانە بڕوای پێ نەکەن، چونکە ئەوەی لەسەر شانی ئێمەیە کە ئێستا ئێمە بۆ نمونە پێناسی کەمەندامی نوێ ئەکەینەوە، ئەوە فەرمانبەرەکانی ئێمە واجبی سەرشانیانە هیچ کەسێک لێرە، نەک لێرە، لە وەزارەتی کار، لە هیچ فەرمانگەی حکوومەتی هەرێم بە پارە ئیش ناکات. حەج بڕە پارێکیش لە هەچ هاوڵاتیەک وەربگیرە، مقابلی ئەوە بێ وەسڵێکی بدرێتێ. بۆیە داواکارم لە هاوڵاتیان بە گشتی، لە کەمەندامان و خاوەن پێداویستی تایبەت بە تایبەتی، بڕوا بۆ کەسانە نەکەن، بۆ مۆبایلانە نەکەن، بۆ ڕەقەمانە نەکەن و هیچ شتێکیان بۆ نەنێرن. بەڕاستی هیچ وەحدە و پارێک بەرامبەر ئەو بابەتی کە بۆیان باسەکە ئەرز وەرەگیرێ و مووچە ئەبڕێتەوە، شتی وانیە. بەڕاستی لە بەرامبەردا کەسەکە ئەبێ سکاڵا تۆمار کات، چونکە ئەگەر سکاڵا تۆمار نەکات، بەڕاستی ئێمەش هیچمان بۆ ناکرێ و ئەویش بەڕاستی خۆ کە سکاڵا تۆمار نەکەی، پۆلیس و بۆ نم برادەرانی ئاسایش بە شوێن چیا بگەڕن. بۆیە داواکارم هەر کەسێک ئەوەی بەرامبەر کراوە سکاڵا تۆمار کات.